سەڵاتان لێبێت چاوەڕوان مەحموودم لە پۆلەتیک پرێسەوە گەرمترین پرسی ڕۆژتان پێشکەش دەکەم سەرەتاش بە گرنگترین ناونیشانەکان دەست پێ دەکەم پەکەکە دەڵێت تورکیا دەستی بەسەر 42 ملیار دۆلاری ماڵی بارزانیدا گرتووە شەڕە خوێناوییەکەی هەریر لەسەر هۆڕن لێدان دروستبووە ڤلادیمێر پۆتن پشتی ئەردۆغانی شکاند مەسرور بارزانی ڕەخنەی توند لە حکومەتی عێراق دەگرێت سلاو بێرتام دەرسیم فەرماندەی بڕیارگەی ناوەندی ئاژاستا ڕایدەگەیەنێت منە ماڵی بارزانی بڕی 42 ملیار دۆلاریان لە بانکەکانی دەوڵەتی تورکیا داناوە و لە ئێستادا تورکیا ئەو بڕەپارەیە وەکو بارمتا بەکاردەهێنێت تا پارتی ناچار بەشەڕی پەکەکە بکات فەرماندەی بڕیارگەی ناوەندی ئاژاستا سەبارەت بە بەرخۆدانی گەریلا لە مانگەکانی ڕابردوودا وتی ئەگەر یارمەتی پارتی نەبووایە دەوڵەتی تورکیا هەنگاوێکیشی پێ نەدەنرا بێرتام دەرسیم سەبارەت بە هاوکارەکانی پارتی بۆ دەوڵەتی داگیرکەری تورکیا ئاماژەی بەوە کرد ئەگەر بەهۆی پارتیەوە نەبووایە دەوڵەتی تورکیا نەیدەتوانی تەنانەت یەک هەنگاو بنێت لێوارەی ڕۆژی پێنجشەمەوە لە شارۆچکەی هەریر لە نێوان دوو بنەماڵەدا شەڕێکی قورز ڕوویدا بە گوێرەی وتەی شایەت حاڵەکان شەڕەکە بە شێوەی قورز بووە ماڵی تێدا سوتێنراوە هاوکاتێکێک لەو کەسانەی لە شەڕەکەدا گیانی لەدەستداوە ژنێکی دووگیان بووە کێشەکەی ئەمجارە بەهۆی ناکۆکی لەسەر زەوی و زار بووە بەڵام سەرچاوەیەکی ئاگادار بە پۆلەتیک پرێسی ڕاگەیاند مێژووی شەڕەکە بۆ چەند ساڵێک بەر لە ئێستا دەگەڕێتەوە کە بەهۆی هۆڕن لێدانەوە کێشەکە دروست بووە لە ئەنجامی شەڕی ڕۆژی پێنجشەمە چوار کەس کوژران هاوکات هێزێکی گەورەی ئەمنی لە هەولێرەوە بۆ کۆنتڕۆڵکردنی شەڕەکە چوونەتە شارۆچکەی هەریر شەڕەکەی هەریر بە شێوەیەک بووە لە ناو جەرگەی ناحیەکەدا تەقە دەکراو هەردوو بنەماڵەکە بە چەکی مامناوەند و سووک هێرشیان دەکردە سەر یەک مەسرور بارزانی سەرۆکی وەزیرانی هەرێمی کوردستان لە میانی دیدارێکدا ڕەخنەی توندی لە حکومەتی عێراق گرت و ڕایگەیاند حکومەتی عێراق هاتووە هەرچی نەوتی هەرێم و داهاتی ناوخۆیە هەمووی بە زیادەوە حساب کردووە و لێی بڕیوە دەڵێت من تەنها ئەوەندەت بۆ دەنێرم چونکە ئەوەی دیکە مافی خۆمەوە پێت نادەم سەبارەت بە پرسی موچە و دابەشکردنی بە شێوەی لە سەدا سەد و دەنگۆی دووبارە لێبڕینی موچە دوای هەڵبژاردنەکانی عێراق سەرۆک وەزیرانی هەرێمی کوردستان ڕایگەیاند ئێمە وتوومانە بودجەی بەردەست چەندە زۆربەی زۆری بۆ هاوڵاتیان دەگەڕێنینەوە ئەگەر حکومەتی عێراق بەشە بودجەی هەرێمی نەنارد و بەشەکەی خۆمان بەشینەکردین لەکوێ بێنین سەرۆک وەزیرانی کوردستان باسی لەوەش کرد بەپێی یاسای بودجە دەبوو حکومەتی عێراق زۆر لەوە زیاتر بۆ هەرێمی کوردستان بنێرێت بەڵام لە سەرەتای دەستبەکاربوونی ئەو کابینەیە تاکو ئێستا 13 مانگ بودجەی هەرێمی کوردستان نەنێردراوە تەنها ئەو دوو مانگەی ڕابردوو ئەویش 200 ملیار دینار دەکاتە 137 ملیۆن دۆلار بۆ هەرێمی کوردستان هاتووە ڕۆژنامەنووسی دیاری تورکیا تورکیر ئێر تورک لەبارەی کۆبوونەوەی ڕۆژی پێنجشەمەی ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆک کۆماری تورکیا و ڤلادیمێر پوتین سەرۆکی رووسیا بابەتێکی هەستیاری بڵاو کردوتەوە و ڕایگەیاند کۆبوونەوەی لووتکەی سوچی زۆر بە خراپی بەڕێوەچوو داوامان لێکرا سووریا بەجێ بهێڵین هەروەها نرخی غازی سروشتی کە رووسیا پێمان دەفرۆشێت لەسەرمان زیاد کرا جگەلەوەی کڕینی موشەکی S-400 لە خشتەی کاردا نەبوو بە وتەی تورکیر ئێر تورک رووسیا بە تورکیای وتووە ئەم زستانە ئیدلیب سووری دەبێت واتا دەبێت تورکیا چەکدارە تونڕەوەکانی ئۆپۆزیسیۆنی سووریا لە ئیدلیب بکشێنێتەوە ئەو ڕۆژنامەنووسە تورکە دەژڵێت حکومەتی تورکیا هیچ کارتێکی براوەی پێ نەبووە دەستی زۆر لاواز بوو تا سبەی نێوچەند پرسێکی تری گرنگ هەر شاد بن